لە کاتی دەستگیرانیا کە زانی بە یەک ناشیەن تەواو با جیابنەوە. بۆچی ماڵیان وێران بێ؟ زۆر یانی لەلام قورس بوو. ڕاستە ئێمە یانی بەرنامەکە تایبەتە بە خاتوون ئەگینا پیاویش هەیە بە هەمان شێوە غەدری لێ کرێ، بەڵام باسی دەنگی ئەو ئافرەتانە ئەکەین کە زۆر سەختە. یانی تۆ لە ماڵێکا لەگەڵ کەسێکا ژی، بەڕاستی ژیان هەبێ قەی ناکا، بەڵام ئەوە پێی ناوترێ ژیان. من مناڵ بووم شتێک زۆر لەلام هین بوو کە بۆچی ئافرەت دەنگ هەڵنابڕێ لانێشتا. پیاوێک بڵێن ئافرەتێکی هێنا، دوای هاوسەرگیری زانی کە ئەم پیاوە بە تەواوی جەستەی سوتاوە، یانی ئیتر لە هەموو شتێک، یانی هیچ مافێکی پیاوەتی هیچ پێوە نەماوە. ئەم ئافرەتە، عەفو، پیاوەکە بە تەواوی جەستەی سوتاوە، لە دوای گواستنەوە بڵێن ئەمەیان زانیوە. ئەم ئافرەتە لە دوایەوە قبوڵی ئەکات، دانیشێ بە بەردەوامی قبوڵی ئەکات. قبوڵ کردن زۆر ئاساییە، ئینسان عەیبێکی هەبێت بێتە بەرامبەرت پێت بڵێ من فڵانە عەیبم ئەبێ هەیە پێشتر بیڵێ. قبوڵی تەبعەن ئەمە بکەی. هەر لە ئاینی بەڵام پیرۆزی ئەمە ئیسلامیشا دانراوە. بەڵێ. ئەبێ ئەو دوو کەسەی کاتێک کە ئەیانەوێ هاوسەرگیری بکەن هەرچی عەیبێکی جەستەیی یاخود هەر شتێکیان هەبێ ئەبێ بەڵێ. بۆ یەکتری باس کەن ئەگینا ئەو زەواجە زۆر ناکرێت ڕاستە. ناکرێت زۆر چونکە تۆ گەر ئاساییە. عەیبێکت هەبێ لای کەسی بەرامبەر یانی لای نەیڵێی هەموومان ئەمە هەر ئاساییە دروست نییە کەسێک حەتا دروست نییە لە عەقدی زەواجا ئەوە دروست زۆر نابێ کە تۆ ڕاستە. کە عەیبێکی گەورەت هەبێ و نەتوانی بە کەسی یانی زۆر بەرامبەری بڵێی. ئاسایی بوو ئەموو باشە یانی ئینسان شۆکا بە کەمەندامێک یانی زۆر تەبیعیە بەڵێ بەڵام خاتون گیان بۆچی دەست خۆش. هین ناکەی؟ دەست خۆش پەیامەکەت گەشت. دەستت خۆش. ئازیزان تەبعەن ئێوە زۆر زۆر سوپاستان ئەکەم دەستتان خۆش بێ کە ئامادە بوون لەگەڵمانا وزام خاتونێکی تریش بەس ئەگەر زۆر بە کورتی و لە ماوەی یەک خولەکا ئەگەر چیت هەیە بۆمان باس بکەیت. تەبعەن هۆکار زۆرە بۆ تەڵاقدان بەڵام من ئەمەوێ لێرە یەکێک لەو هۆکارانە باس کەم ئەویش توندوتیژی خێزانییە کە لە ناو خێزانەکانا دایک و باوک هەڵەسن جیاوازی ڕەگەزایەتییەکەن فەرقێکی زۆر لە بەینی کچ و کوڕەکانا ئەکەن و ئەم دایک و باوکە هیچ مافێ بە کچەکانیان نایەن هیچ پەروەردەیەکی دروستیان ناکەن بۆی بڕوایان بە خۆیان بێ لە تەمەنێکی زۆر مناڵە هاوسەرگیریان پێکەن لە 17 18 ساڵە یەعنی نەچۆتە تەمەنێکی مناسبەوە بۆ هاوسەرگیری. دیسانەوە بە دڵی خۆیان هاوسەرگیریان پێ ئەگەن بەبێ ڕەزامەندی ئەو کچە. و ڕەزامەندی کچەکە وەرناگرن و لەبەرەوەی باوکەکە بە دڵێتی لەبەرئەوەی دایکەکە بە دڵێتی ئەڵێن هاوسەرگیری بکە. بە هەمان شێوە زەواجێکی سەرکەوتوو نابێ، ئەو کەسە وەکو مامەڵەی براکانی و باوکی و دایکی چۆن مامەڵەی لەگەڵ ماڵی باوکیان لەگەڵیا کرا بە هەمان شێوە ئەو هاوسەرەش بە هەمان شێوە مامەڵەی لەگەڵا ئەکا لەبەرئەوەی هاوسەرگیریەکەیان سەرکەوتوو نابێ. دووبارە جارێکی کە تەڵاق ئەدرێ و ئەچێتەوە بۆ هەمان ژینگە. بەداخەوە توانجەکانیش زیاتر بۆ یەکێک لەو توانجە ناخۆشانەی کە پێی ئەدرێ ئەڵێن ئەگەر باش بوویتایە تەڵاق نەئەدرای، ئەمە یەکێکی ترە لەو گرفتە زۆر زۆر قووڵانەی کە ئافرەت پێیەتی ئەم قسەی پێ وترێ ئەڵێن ئەگەر باش بوویتایە تەڵاق نەئەدرای، ئەمە قورسە زۆر زۆر قورسە بۆ ئافرەتان. بەڵام پێم خۆشە لێرەیا هەندێک تیشک بخەمە سەر ئەم گفتوگۆیەی کە ئەمڕۆ کرا. لە ژیانی هاوسەردارییا، لە ژیانی ژن و مێردایەتیا کۆمەڵێک شت هەیە زۆر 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 گرنگە کە کۆی هەموو ئەم قسانە بوو کە ئەمڕۆ باسمان کرد. یەکێک لەوانە ژن چی ئەوێ؟ ژن گرنگی پێدانی ئەوێ، گرنگی پێ بە. یانی ئەگەر تۆ پیاوێکی خێزانێکت هەیە هەوڵبە گرنگی پێ بە، بە هەمان شێوە گرنگی پێدان یەکێکە لە ئیحتیاجە سەرەکییەکانی ئافرەتان. هەموو کەس حەزەکا گرنگی پێ بدرێ. ژن حەزەکات ڕێزی لێ بگیرێ بە هەمان شێوەش پیاو حەزەکا ڕێزی لێ بگیرێ. حەزەکەن وەسفی یەکتری بکەن. پیاو کاتێک کە ئافرەتێک وەسفی ئەکا حەزەکا وەسفی توانا و لێهاتوویەکانی بکرێ. بەڵام بۆ ژنێک کە پیاوێک وەسفی ئەکا حەزەکا وەسفی کەسایەتی بکرێ. کە لە کەسایەتییا تۆ زۆر جوانی، تۆ کەسێکی وای، تۆ خانومانی، تۆ ئەمانە بکەن لە بەینی یەکتریا. ڕەزیل مەبن لە دەربڕینی هەستەکانتانا، لە دەربڕینی خۆشەویستیا بەرامبەر بە یەکتری. چونکە بەڕاستی ئەگەر بەو شێوازە ها ئەو خاتوونەی یەکەم جار کە وتی من ترسم هەیە، ئەوەنەی بینیوە، ئەوەنەی ناڕەحەتی بینیوە، ئەوەنەی حاڵەتەکانی جیابوونەوەی بینیوە، ترسێکی بۆ دروست بووە. با نموونە جوانەکان پێشکەش بکەین، گرنگی پێدان بە یەکتری، بوونی خۆشەویستی، مەوەددە و ڕەحمە، ئەمانە زۆر زۆر گرنگن لە بەینی هاوسەردارانا کە پێویستەکە هەر هەمووی پێ بکەن. جا شتێکی تریش لەوە زۆر زۆر گرنگترە ئەویش ئەوەیە هاوسەرگیری، هاوسەرگیری هونەرە. هونەرە پێویستی بە چیە؟ پێویستی بە زانستە. هەر کەسێک ئەیەوێ بچێتە پرۆسەی هاوسەرگیریەوە پێویستەکە زانستێکی باشی هەبێ لەسەری. پێویستی بەوەیە کە تۆ گوێ بگری وەکو مامۆستا بەڕێز وتی گوێ بگرە لەو کەسانی کە ئەزموونیان هەیە لەو بوارەیا. ڕاوێژکاری بکە بۆ کەسانی کە ئەزموونێکیان هەیە لەو بوارەیا. خاڵە ئیجابیەکان ببینە. زۆریش ڕەشبین مەبن لەسەر مەسەلەی زەواج. چونکە ڕاستە حاڵەتی زۆر زۆر ناخۆشمان هەیە کە پەیوەندی بە هەندێ داب و نەریتی هەڵەی ناو کۆمەڵگاکەمانەوە هەیە، بەڵام لەگەڵ ئەوەشا نموونەی زۆر زۆر جوانیشمان هەیە. بەڵام ئێمە ئەمانەوێت نموونە ناباوەکان، نموونە هەڵەکان، نموونە ناشرینەکان نەهێڵین. ئەگینا نموونەی زۆر زۆر جوانیشمان هەیە. ئەمانەوێت ئەو ژنانە بدوێنین کە زۆر زۆر خەفەتیان هەیە و دڵیان شکاوە. بیاندوێنین، قسەمان بۆ بکەن، چونکە زۆر جار هەیە کەسێک پەنا بۆ زۆر شتی ناخۆش ئەبا، تووشی ڕەشبینی ئەبێ، ئەبێ لە هۆکاری چی؟ هۆکاری ئەوەی کە کەسێک نییە گوێی بۆ بگرێ، دڵسۆزێک نییە گوێی بۆ بگرێ، کەسێک نییە کە ئەزموونێکی باشی هەبێ و چەند ڕاوێژکاری بکا لای. جا لەبەرئەوە کچان، ژنان، ئەو ژنانەی کە چوونەتە بواری هاوسەرگیریەوە، ئەو کچانەی کە هێشتا بڕیاریان نەیاوە، ئێستا مەجال هەیە بچۆ خول ببینە، ئێستا مەجال هەیە گوێ بگرە، ئێستا مەجالی ئەوەت هەیە کە تۆ بچیت زانیاری و لەم هونەرە فێر ببی، کاتێک کە فێر بووی ئەو کاتە بچۆرە ناو پرۆسەکە، بە چاو بەستراوی مەچۆرە ناو پرۆسەیەک کە خۆشت نەزانی سەری لێ دەرکەی، لەبەرئەوە مەشترسە، مەترسە، بە گەشبینیەوە سەیری کە.